پرۆگرامەکەیە و تا پرۆگرامەکە ڕازاوەتەوە، ستۆدیۆ ڕازاوەتەوە، سەر مێزەکەمان هەمووی نەخشی جوان و وەنیە؟ شتی جوان کاری دەستڕەنگینی زۆر جوانە و تابلۆش لە پشت ئێمەوەیە، بەڵام ئەمانە کێ دروستی کردووە؟ خاتوونێکی دەستڕەنگین خاتوو دێکان جەزا کە لەگەڵ دوو خوشکیا ئەم کارە جوانانە ئەنەخشێنن، میوانداریمان کردووە بۆ ستۆدیۆ. سڵاوت لێبێ ئەم کاتەی سڵاو باش لێبێ بەخێربێی بەخێر خاتوو بێیت. دێکان. زۆر سوپاس سڵاو لە ئێوەش. با سەرەتا خاتوو دێکان زیاتر بناسین. کێیە و چۆن بوو دەستان کرد بەم کارانە؟ هەر خۆشت نیت دوو خوشکیشت لەگەڵتا ئەم کارانە ئەکەن. بەڵێ من دێکان جەزا دەرچووی بەشی زانستی کۆمپیوتەرم لەگەڵ خوشکەکانما کاری هونەری ئەکەین باسی ئەو بکەم کەی دەستمان پێ کردووە؟ بەڵێ بەڵێ. لە سەرەتای 2016 ەوە دەستمان کرد بە بڵاوکردنەوەی ئیشەکانمان بە تایبەتی لە ئیڤێنت و پێشانگاکانا خەڵک زۆر داوای ئەوەیە کرد کە ئایا گەیاندن هەیە بۆیە لە 2017 ئێمە page مان دانا و order مان وەرگرت و گەیانمان بە دەستی مشتەریەکانمان. زۆر باشە هەموو کارەکان بەیەکەوە ئەنجامیان هەرسێکتان بەیەکەوە؟ بەڵێ هەموو کارەکان بەیەکەوە ئەکەین. زۆر باشە ئینجا ئێوە وردەکاریەکی زۆر زۆر جوان لەوەی لەسەر بەرد ئێوە نەخش دروست دەکەن ئەمە کاتی زۆری ئەوێت وردەکاری زۆری ئەوێت؟ بێگومان هەموو کارێک گەر بتەوێت جوان دەرچێ ئەبێ تەواو کاتی بەیتێ وردەکاری لەسەر بەردەکانیش زۆر زۆرە هەر بەردێک بۆ بەردێکی تر جیاوازە جیاواز کاتی پێ ئەچێت ئیتر هەریەکە و بە کاتی خۆی. مەبەست لە جیاوازی بەردەکان چییە؟ بەردێک بۆ بەردێک جیاوازیەکەی لە چیایە؟ لە قەبارەکەیەتی یا لە شێوەی بەردەکەیە؟ هەم لە شێوەی بەردەکە هەم لە قەبارەکە هەم لەسەر لەسەر ئەوەی کە وێنەی لەسەرەکێشین ئەو وێنەیەشی کە لەسەرێکێشین جیاوازە. زۆر باشە کەواتە ئەو بەردەی کە هەڵی ئەبژێرن ئەبێت بزانن کە ئەم بەردە چ نەخشێکی بۆ ئەبێت و ئەتوانن چی لەسەر بکێشن یاخود هەندێ جار ئەو کەسانەی کە داواتان لێ ئەکا بەردێک تیااتێ گونجاویش نیە بڵێ من ئەو نەخشەم ئەوێ ئەبێت تۆ هەر بۆی بکەیت یان؟ لە ڕاستیا بێ بەردەکە ببینین هەڵسەنگاندنی بۆ بکەین کە ئایا ئەگونجێ ئەو نەخشەی کە ئەیەوێ لەسەری بکەین یان نا چونکە هەموو بەردێک بۆ هەموو نەخشێک ناگونجێ ئەبێ لێزانینی هەبێ لە. زۆر باشە. بەڵێ دەستت خۆش بێت ئێوە ئەمە بەشێکی کارەکانتانە ئەم ملوانکە و ئەم بڵێن موروەکانیش هەر کاری خۆتانە؟ بەڵێ هەمووی کاری دەستی خۆمانە. لەسەر داواکاری ئێوە کارەکان دروستەکەن یان خۆتان هەموو کارەکانتان بە ئامادەکراوی هەیە لە page ەکەتانا دای ئەنێن و و دواتر کڕیاری بۆ دروست ئەبێ. لە ڕاستیا هەردوو جۆرەکەیەتی، ئێمە خۆمان چۆنەڵێی بە هونەری خۆمان ئەیڕازێنینەوانێ، ئیتر ئەگەر موشتەری حەزی لێ بێ ئەتوانێ داوای کا، ئەگەر حەزیشی لێ نەبێ خۆی ئەتوانێت هەنێ شتمان بۆ بنێرێ کە ئێمە لەسەر تەڵەبیش ئەتوانین هەر شتێکیان بوێ بۆیان ئەم بکەین. هەموو بەردە لە کوێ ئەدۆزنەوە ئێوە؟ وەڵایی زۆربەی بەردەکان هی قەراخن، خۆمان خەڵکی قەراخین ئیتر باشە. هەنێکیشیان ئەکڕین. کەواتە بەردی هەموو شوێنێک بۆم کارەی ئێوە نابێ یان بۆ بەردی قەراخ؟ وەڵاهی چونکە خۆمان خەڵکی ئەوێین حەزەکەم زۆربەی بەردەکەش قەرئەخی بێت. بەڵێ بەڵام بەردیش ئەکڕین و ئیتر ئاوا. باشە زۆر زۆر تایبەت و زۆر جوانە زۆر کارەکانتان سوپاس. دەستان خۆش زۆر بێت. باشە ئەو نەخشانەی کە لەسەر بەردەکان ئەیکەن نەخشەکە وا ئەیکەن لەوەی کە زوو تێک نەچێت کاتێک کە کۆن ئەبێت ئەو نەخشە هەر بە جوانی وەکو خۆی بمێنێتەوە؟ بەڵێ ئێمە کە بۆیی ئەکەین دواتر مەوادێکی ئەکەین بەسەرا کە وای لێکا نەخشەکە لەسەری سابت بێت و بۆ ماوەی چەند ساڵێک وەکو خۆی بمێنێتەوە. زۆر باشە بەردەکان کێسە هەنێکی کراوە بە ملوانکە هەنێکی کراوە بە گوارە و بابەتەکان جیاوازن لە ئەو پێداویستانەی کە بەکارێت بۆ جوانکاری لە سەر پۆشاکی خانمان ئەم بەردە ئەبێت بزانن کوامەی بۆ ملوانکە ئەبێت کوامەی بۆ گوارە بێت ئەگەر بەردێک قورس بێت ئەتوانن بیکەن بە گوارە؟ بێگومان نەخێر ئەبێ بەردەکە چۆن ئەڵێی ئێمە هەڵسەنگاندنی بۆ بکەین بزانین بۆ کام ئێکسسواراتە گونجاوە ئیتر خۆشتان ئەیبینن کە گوارە و ملوانکە و مەدالیا و گوڵەیەخەشە بۆ سەر جلی کوردی. ئەمەیان گوڵەیەخەیە کە بە دەستی منەوەیە. بەڵێ ئەوەی خۆشی گوڵەیەخەیەکی زۆر جوانی بەکارهێناوە. ئەمە بەس بۆ جلی کوردی ئەبێ؟ بۆ جلی مۆدەش ئەبێ حەتمەن چونکە منیش خۆم دانەیەکم پێوەیە. باشە. ئەتوانی تۆش دانەیە بکەی بۆ خۆتەوە. بۆ پیاوانیش و بەڵێ بەڵێ بۆ پیاوان و خاتوونانیش. باشە پێوەن تۆ ئەمە ئەتوانی. باشە زیاتر خواست لەسەر چی بەرهەمێکی ئێوە هەیە ئەو دەستبەندتان هەیە ملوانکەتان هەیە کە بەردی لەسەرە و ئەم گوڵەیەخەیەتان هەیە زیاتر خواست لەسەر چییە؟ لە ڕاستیا خواست لەسەر هەمووی هەیە بەڵام مەدالیاکە زۆر زۆر چونکە ئەتوانێت ئاسانتر بەکار بهێنرێ ئیتر ملوانکەش زۆر خواستی لەسەرە. زۆر باشە نەخشەکانی کە ئەیکەن ئێستا ئێمە ئەبینین لەوەی کە ملوانکەکان ڕەنگەکانیان جیاوازە بۆ نە ئەمەیان شینە ئەمەیان سوورە کاتێک کە ئەیکەی ئەو ئەم نەخشەی کە ئەیگونجێنی لەسەر لەگەڵ موروەکانا ڕێکی ئەخەی تەنسیقی ئەکەی نەخشەکە لەگەڵ شێوازی موروەکەیا تەنسیقی ئەکەی یاخود چۆنە؟ بەڵێ ئێمە سەرەتا کە بەردەکە دروست ئەکەین دواتر لەگەڵ ڕەنگەکانا ڕێکی ئەخەین بزانین لەگەڵ کام ڕەنگە ئەگونجێ زیاتر و خواستیش لەسەر کامەیە چونکە ئێمە تەنها بۆ خۆمانی دروست ناکەین ئەبێ لەگەڵ خواستی مشتەریا ڕێکی بخەین. زۆر باشە لەسەر متمورەکە با بچینە تابلۆکان. جیا لەوەی کە ئەم کارەش ئەکەن ئیشی تابلۆش ئەکەن تابلۆکانیش هەرسێکتان بەیەکەوە ئەیکەن بیرۆکەی هەرسێکتانە یاخود تابلۆکان هەریەکە هەریەکەیان کاری یەکێک لە خوشکەکانە. لە ڕاستیا ئێمە کە دەستمان کرد بەم ئیشە سەرەتا لەسەر تابلۆ دواتر شوشات و دیوار و ئنجا بەردەکە بوو تابلۆکانیش هەرسێکمان یانی ئەینەخشێنین ئیتر زیاتر خوشکەکانی ترم خەریکی تابلۆکانن. دەستان خۆش بێ باشە ئێوە شوێنێکی تایبەت بە خۆتان هەیە بۆ نمایش کردنی هەر یەک لەم کارە هونەریانە؟ لە ڕاستیا هەتاکو ئێسە نەخێر بەڵام هەل لە ماڵەوە بە ئۆنڵاین ئەیگەینینە دەست کەواتە مشتەری. پەیجێکتان داناوە بۆ خستنە ڕووی کارەکانتان پەیجی ئەم کارانە لەگەڵ کارە هونەریەکە بۆ نمونە تابلۆکانتان جیاوازە یان یەک پەیجتان هەیە؟ لە ڕاستیا کارە هونەریەکانمان بۆ نمونە تابلۆ، وێنەکێشان لەسەر دیوار یان با بڵێ face painting و خەنەش ئەوەشمان هەیە دەموچاوی مناڵ و ئەوەیان بەجیایە و کاری بەردەکانیش بەجیا پەیجێکمان هەیە. زۆر باشە ئەم بەردە چەند کاتی ئەوێت کە بینەخشێنی؟ لە ڕاستیا ئەوە لەوانەیە دوو ڕۆژی بوێت چونکە بەڵێ چەند قاتێک بۆیە لەسەری دانراوە ئەبێ کاتی بێنێ تا وشکە ئێستا بەردێکمان هەیە بینەخشێنین لە ستۆدیۆ؟ بەڵێ هەیە. باشە. کەواتە با بزانین چیمان بۆ ئەکەیت و چۆن دەست پێ ئەکەیت. پێمان بڵێ ئەم بۆیانە یان ئەم ڕەنگانەی کە بەکاری هێنی بۆ بەردەکە ئەمە هەر تایبەتە بە بەرد یان چیتان ئێوە هەڵبژاردووە بۆ ڕەنگکردنی بەردەکان؟ لە ڕاستیا ئێمە زۆر زۆر شتمان تاقی کردوانێ کە لەسەر بەردەکە خۆی بگرێت چونکە بەرد شتێک نییە بۆیەکە هەڵبمژێت بۆیە بۆیەکمان بە زۆر گەڕاین لە کۆتاییە هەنێک شتمان دۆزیوانێ کە بگونجێت لەسەر بەردەکە. ئێستا ئەم بۆیانە ئەگونجێت لەگەڵ بەردەکەیا. بەڵێ. باشە کاری دووەمتان ئێوە ئێوە بۆیەکەتان دیاری کرد و زانیشمان بۆ بەردەکە ئەچنە ناوچەی قەرەداخ لەوێ بەردەکە دیاریەکەن و بەردەکە وتمان قەراخی بێت ئەمە بەردەکەشتان هێنا ئەمە چۆن دائەنرێ لەسەری؟ ئەوە جیهازمان هەیە ئێمە بە جیهازەکە ئەتوانین کونی بکەین و دواتر شتی خۆی بۆ ئەکڕین و دایئەنێین. باشە ئێوە دوو شێوازتان هەیە هەم بەم شێوازە بەردەکە کون ئەکرێت و شێوازێکی ترتان هەیە لە بەشی سەرەوە ئەڵقە ئەکرێت بە بەردەکەوە. باشە کاری دووەمتان چییە ئێوە کە بۆ بەردەکە یەکەن؟ دوای ئەوەی کە بەردەکە ساف ئەکرێت ئامادە ئەکرێت بۆ وێنەکێشان لەسەری. دواتر کە وێنەمان لەسەر کێشا دایانین تا وشکە بێتەوە. وێنە تا وێنە فەرقی هەیە. بۆ نمونە ئێمە ئەگەر بۆیی زەیتی لەسەرا بکەین ئەبێت تا دوو ڕۆژ داینێین تا وشکە بێتەوە. بەڵام ئەمانە زووتر وشکە بێتەوە توانی سەریعتر ئیشەکەی پێ بکەی. دواتر مەوادێکی تایبەتی خۆیەتی ئەیکەین بە سەرا بووی بۆیەکە وێنەکە سابت بێ لەسەر بەردەکە و تێک نەچێت. زۆر باشە ئێستا با دەست پێ بکەین بزانین. کام بەردەیان ئەنەخشێنیت؟ ئەمەیان. باشە فەرموو. ئەتەوێ چیمان بۆ دروست کەی؟ وەڵایی لۆگۆی کەناڵی کورساتە. لۆگۆی کەناڵی کورسات بە دەستخۆشیەوە سوپاس دەکەین کە بیرت لەوە کردۆتەوە ئەوە دروست بکەیت. سەرەتا پێویستی بە نەخشاندنی ئەو وێنەیە یا ئەو نووسینە هەیە کە لەسەر بەردەکە ئەیکێشیت و دواتر ڕەنگی ئەکەیت. هەموو وێنەیەک کاتێ ئەیکەی سەرەتا پێویستە سکێچی بۆ بکەی کە سکێچەکەی بۆ ئەکەی دواتر ڕەنگیەکەی دوای ڕەنگکردنەکەش پێویستی بەوەیە مەوادێکی لەسەر دانێی بۆ زۆر ئەوەی باشە زیاتر بمێنێتەوە. زۆر باشە ئەمەی کە بەکاریێنی تایبەتە بەم بەردە بۆی کە پێی بنەخشێنی بەڵێ. ئەمە ئێستاش لەوانە نیە تەواو بێت چکە تەگەر بەردێک بکرێت لەوەچە دوو ڕۆژی پێ بچێ بۆی وشک بوونەوە و شتەکانی لەوەی کە بە تەواوەتی بکرێت بەڵام ئێستا توانین تا چەندێ قۆناغەکەی بەریت؟ وەڵایی ئیتر قۆناغەکان بەس ئەخیری ئەمێنێ وشک بوونەوەکی ئەخیرێتی. زۆر باشە. باشە فەرموو. دەست خۆش. زانیم زەردە پێویستە بۆم ئامادە کردن. جا وتی ئیشی نیشەکەین نەخش لەسەر دەست و لەسەر دەموچاوی مناڵ دوای نەخشێکش لەسەر دەست دەکەین. لەسەر دەستی پەیوەند نەخشێکمان بۆ دروست بکەی خاتوو دێکان. باشە پێم بڵێی تۆ باست لەوە کرد کە دەرچووی بەشی کۆمپیوتەری وابوو؟ خوشکەکانت خوشکەکانم بەشی پەروەردەی بنەڕەتیان تەواو کردووە زانکۆی سلێمانی. باشە. هەرسێکمان بە پلەی یەکەم تەواومان کردووە بەڵام دانەمەزراین. باشە. ئیتر دەستمان کرد بە کاری هونەری. کەواتە ئێوە لەوەی کە زانکۆتان تەواو کردوو لە بەشی جیاواز جیاواز. بەڵێ. لەگەڵ ئەوەی کە کار نەبوو لەوەی کە کارتان دەست کەوێت و دابمەزرێن بەڵام دانەنیشتن هەوڵتان دا لەوەی کە کارێکی خۆتان هەبێت تا چەند گرنگە لەوەی کە خانمانی دیکەی ئێمەش بیر لەوە بکەنەوە کاتێک کە زانکۆ تەواوکەن یاخود پەیمانگا تەواوەکەن بیر لە کارێکی خۆیان بکەنەوە؟ بەڵێ کاری سەربەخۆی خۆ خۆشترین کارە ئەگەر خوای گەورە ئەو بەهرەیە و باتێ ئێمەش کە زانیمان خوای گەورە بەهرەکەی یاوینەتێ الحمدللە ئیتر دەستمان کرد بە کاری هونەری وردە وردە ئیتر دواتر page مان دانا و گەیانمان بە دەستی ئەم حەزەتان پێشتر هەبووە خاتوو دێکان ئێوە وەکو سێ خوشک ئەم حەزەتان تیا بووە چونکە کەستان بەشی هونەرتان تەواو نەکردووە بەڵام هەر یەکەتان لە لای خۆیەوە دەست ڕەنگینێکە. پێش زانکۆش ئێمە هەر وێنەمان کێشاوە چونکە ئێمە هەم دایکم هەم باوکم ئەوانیش دەست ڕەنگینن باوکم خۆی خۆشنووسە دایکیشم زۆر کات بەکاری چنین و ئەوانە. کەواتە ئێوە خێزانێکی دەستڕەنگینی هونەرمەندی بەهرەمەندن وایە؟ ئەمەش لۆگۆی کورساتە. زۆر بە جوانی دەرچوو دەستەکانت خۆش بێت ئەمە کارێکی خێراشت بۆ کردووە کە ڕەنگە ئەگەر بە ئیسراحەت بۆ دوو ڕۆژەی کە ویستت کاری تیا بکەیت کارێکی زۆر جوانتری تیا بکەیت. ئەوە تا قۆناغی ئەخیریش نەڕۆشتووە هێشتا. هێشتا ماویەتی. بەڵێ هێشتا ماویەتی. دەستەکانت خۆش بێت دەستت خۆش بێت. جا پێوەند تۆ بیتە ئێرەوە بۆی کە نەخشەکە لەسەر دەستت دروست بکات بزانین چ نەخشێک لەسەر دەستی پەیوەند دروست دەکەیت. با باسی جۆری خەنەکانیش باشە بکەم. ئەمە خەنەیە بەکاریەت؟ بەڵێ ئەمە خەنەیە. خەنە چەند ڕەنگێکی هەیە لە ئێستایا. بەڵێ. خەنەی قژ جیایە لە خەنەی دەست و بۆ نەخش بگونجێت. ئەم خەنانە تایبەتە بە نەخشی سەر دەست و چەند ڕەنگێکی تایبەتی خۆی هەیە. بەڵێ. قاوەیی هەیە، ڕەشی هەیە، مارۆنی هەیە و سووریشی هەیە و سپیشی هەیە. سپیەکەیان جیاوازە لەوانی تر. جیاوازەکەی چیە؟ بەڵێ ئەوانی تر ئەتوانن بۆ چوار ڕۆژ تا هەفتەیەک بمێننەوانێ بەڵام سپێکە نامێنێتەوە بەڵام ئێجگار زۆر جوانە بێت لەسەر دەست زۆر جوان دەرئەچێت. ئێستا فەرموو نەخشێکمان بۆ دروست بکەیت. من نەخشی سپی بۆ هەڵەبژێرم چونکە زۆریش نامێنێتەوە لەوانەیە زۆر حەزی لێی نەبێت. باشە با نەخشەکە سپی بێت. تا ئێستا چەند خواستی لەسەر هەیە بۆ لەلایەن خانمانەوە بە تایبەتی ئەم نەخشانە؟ لە ڕاستیا زۆر زۆر بە تایبەتی ڕەمەزان یان جەژنەکان ئیتر خەڵک زۆر زۆر داوایەکە ئێمەش لە event ەکانا هەر کەس داوای بکا لە خزمەتی ئەبین. دەستان خۆش بێ ئێوە بیرتان لەوە کردۆتەوە کە پێشانگای تایبەت بە خۆتان هەبێت یان لە پێشانگای گشتیا بەشداریتان کردووە بەڵێ تایبەت بە تابلۆکانتان؟ ئێمە لە 2017 لە پێشانگاکانا بەشداری ئەکەین باشە. بەڵام وەکو پێشانگای تایبەتی بەس خوشکەکانم کردویانەتەوە ئەویش لە زانکۆی سلێمانی چونکە ئەوان بە پلەی یەکەمیش بوون ئیتر زۆر یارمەتی دەریان بوون زانکۆ. باشە پێم بڵێ بۆ نەخشاندنی تابلۆیەکی لەم جۆرە پێویستی بە چەند کاتە؟ لە ڕاستیا هەم ئەبێ دەروونێکی ئارامە هەبێ بۆ تێکێشانی تابلۆ ئیتر حەسەب ڕەسمە بۆ نموونە ئێستا ئەوە لەوانەیە هەفتەیەکی پێ بچێت. ئەمە هەفتەیەک کارکردنی ئەوێت بە دەروونێکی ئارام. بە دەروونێکی ئارام و کاری وردیشی ئەوێت. لە شوێنێکی بێدەنگە. بەڵێ وایە؟ دەستت خۆش بێت. ئێوە وتت page ی تایبەتتان هەیە بە تابلۆکانتان. بەڵێ. باشە خواستی هاوڵاتیان تایبەت بە تابلۆکانتان چۆنە؟ خەڵک حەزی بە هەڵواسینی ئەم تابلۆیانە هەیە یان بە تابلۆیەکی ئامادەکراو هەیە کە لە بازاڕەکانا زۆر بەردەستن؟ لە ڕاستیا کاتێک کە graphic design زۆر بڵاو بۆوانێ خەڵک کەمێک لێی سارد بۆوانێ بەڵام ئەوانەی کە هونەر دۆستن هەر حەزیان لەو تابلۆانەیە کە ئیشی دەسن بۆیە هەتا ئێستاش هەر موشتەری خۆی هەر هەیە. باشە تابلۆکانی ئێوە ئامادەکراون و داواتان لێ ئەکەن کە چ تابلۆیەک بۆیان دروست بکەن یان لە ڕاستیا چۆنە ئەو شێوازی وەرگرتنی تابلۆکان لە ئێوە چۆنە؟ هەم لەسەر تەڵەبی تایبەت ئەیکەین و هەمیش ئامادەکراومان هەیە ئێمە. زۆر باشە ئەم خەنەیە کە بەکاریەت کاتی وشک بوونەوەکەی چۆنە و. لە ڕاستیا هەر دانەیەکی جیاوازە و کاتی جیاوازیشی پێ ئەچێ بۆ کردنەکەی و بۆ وشک بوونەوەکەشی. ئێستا بۆ نموونە سپیەکە و ڕەشەکە. بەڵێ ڕەشەکە زووتر وشک ئەبێتەوە بەڵام سپیەکە کاتی ئەوێت و کەمتریش ئەمێنێتەوە. ئێستا ئەمە هەر خەنەیە؟ هەر بەڕاستی خەنەیە؟ یان ناوی خەنەیە؟ وەڵا. وەڵاهی لێ نووسراوە خەنە من بەس خەنە نییە. وەڵاهی ئەویان نازانم چونکە من order ی ئەکەم بەڵێ. ئەوە نییە بڵێم خۆم ئەیگرمە و خەنەکەیە. بۆنی ئەی لە ئەو بۆنی خەنەی خەنەی ئاساییەکە ناچێ وانیە؟ نا ئەی ئەو خەنەی کە جاران خانمان بۆ قژ بەکاریان ئەهێنا ناکرێت ئەوە بەکار بهێنن بۆ ئەم نەخشانە؟ لە ڕاستیا کە ئێمە لە event ەکانا بەشداری ئەکەین خەڵک ناوەستێ دوو سەعات سێ سەعات بۆ بوەستێ. ئەوەنەی پێ ئەچێت؟ بەڵێ بەڵام ئەمانە پێیان ئەوترێ خەنەی فەوری کە کاتێکی کەمتری واوە. پێ ئەچێ بۆ وشکبوونەوە ئیتر خەڵک زیاتر خواستی لەسەر ئەوەیە لەناو event ەکانا. باشە کێن زیاتر ئەوانەی کە حەز بەم نەخشاندنی ئەم جۆرە کارە ئەکەن لەسەر دەستیان؟ وەڵاهی مشتەری تەمەنی جیاوازم هەیە ئیتر. ئێستا گەنجەکان ڕووی تێ ئەکەن؟ بەڵێ زۆر. دەستان خۆش بێت بینەوە سەر کارە دەست خۆش کارەکانی بێت. ترتان کاری دەست شانازی. ڕەنگینەکانتان ئێوە کاری زۆر جوان و ناوازەتان هەیە ئەمە کارەکانتانە موروەکان لە کوێوە هێنا؟ وەڵاهی موروەکان ئەکڕین. هەموو ئەو پێویستانەی کە بۆ نمونە بۆ دەستبەندێک بۆ ملوانکەیەک یان بۆ ئەم گوڵاخەی کە بەیەخەی منەوەی کاری ئێوەیە هەموو ئەو پێداویستیانە لێرە بوونی هەیە؟ بەڵێ بوونی هەیە بەڵام بۆ quality باش ئەبێ زۆر بگەڕێیت. تا چەند زەمانی هەیە کارەکانتان کە ئەو ڕەنگەی تێک نەچێ؟ بەردەکان؟ بەردەکان؟ وەڵاهی زەمانی شەش حەوت ئاوا ساڵی هەیە ئیتر ئەبێ خۆشی بیپارێزی کاتێک ئەیکڕی لە دەست نەکەوێتە خوارەوە نەڕوشێ و ئەوانە بەڵام ئەگەر بیپارێزی تا حەوت ساڵیش ئەتوانی بەکاری بێنی. باشە ئەمانە ئەم ڕەنگانەی کە لەسەر بەردەکان ئەینەخشێنن کە ڕەنگە کەسێک وەکو ملوانکە بەکاری بێنێت و لە هەمان کاتا بۆن بەکاربێنێت بۆن ئەم ڕەنگە لێ ئەکاتەوە لەم بەردە؟ لێی ناکاتەوە بەڵام مەوادی ملوانکەکەی لەوانەیە بۆ ئەو تێک تۆزە بچێت ئەزێتی بە بەڵێ. ئەگینا وەکو بەردەکە هیچ هیچ کێشەیەکی بەردەکە هیچی لێ نایەت؟ نا هیچ کێشەیەکی. کەواتە کاری دەستی ناوخۆی خۆمان گەرەنتی زۆر زیاترێ کە وەک لە کارەکانی دەرەوە بۆ نمونە ئەو ئەکید. مروە ئامادەکراوانەی کە بۆمان هاتووە بەڕێزت باست لەوە کرد کە بۆنەکە ڕەنگەکەی تێکەیات quality ەکەی تێکەیات بەڵام بەردەکە بە هیچ بەردەکە جۆرێک تێکی بە نایات. هیچ جۆرێ تێکی نایات. کەواتە کارەکانی ئەو زەمانی لەگەڵایە. بەڵێ. دەستان خۆش بێت. زۆر سوپاس. ئەمە لە دواییە یەکسەر ئەشۆرێت یان چۆن لێ ئەکرێتەوە بۆ ئەوە ناکە لێ بێتەوە بۆی کە ئەم خەنە لە دوای وشک بوونەوەکەی. بەڵێ بەس خەنە سپیەکان کەمێک جیاوازە بەڵێ. لە دوای دوو شۆرین لێ ئەبێتەوە. باشە خاتوو دێکان پێم بڵێ ئێوە پیرۆز بێت. ئەم دەست خۆش بێت دەست خۆش. جۆرانەشتان هەیە وەکو مەدالیا وەکو مەدالیا بەکارهێنرێت. بەڵێ ئەوەیان زیاتر خواستی لەسەرە بۆ ئەوانەی کە تەلەبن یان تەمەنیان بچووکە ئەیکەن بە جانتای مەکتەبەوە یان بۆ خاتوونەکان ئەیکەن بە کلیلی ماڵەوە یان سویچی سارەوە ئیتر ئەو مەدالیانە زیاتر بۆ ئەو بەکارێت. ئەوەی کە زۆر سەرنجڕاکێش بوو بەلای ئەمە ملوانکەیە؟ بەڵێ وەکو مەدالیا نییە؟ نا نا. ئەمە بەس شێوەی بەردەکەتان هێناوە؟ ئەوە بۆیە وتم ئەچین بۆ قەراخ ئەو بەردە سروشتیە باشە یانی بەس یەک بۆیەم لێیاوە کە ڕەنگەکەی دەربخا گینا ڕەنگەکەی نە بۆیە نە هیچ شتێک بەڵکو ڕەنگی تایبەتی خۆیەتی. باشە با بینەوە سەر دەستی پەیوەند کارەکەی تەواو بوو کارێکی زۆر جوانت بۆ کرد. ئەو کەسانەی کێن بۆ نەخشاندنەکە حەزیان لە نەخشی وردە حەزەکەن نەخشەکانی گەورە بێت چۆنە ئێستا مۆدێلی؟ وەڵاهی بەپێی خواستی پەیوەند دەستت کەسەکەیە. پیشانی کامێراکە بە با بیبینین ئێمەش. جوانە جوانە زۆر جوانە. وەڵاهی بەپێی خواستی کەسەکەی ئیتر هەیە حەزی زۆر لە قەرباڵغە هەیە حەزیشی لە نەخشی ئەم جارە کە بیکەم ڕەشەکە هاکەم ئەم جارە ئەم جارە بێتەوە ئینشاڵڵا کاری زیاتر و کاری باشترتان هەبێت میوانداریتان ئەکەین بۆ دەستی پەیوەندیش خەنە ڕەشەکە بەکارێنە نەخشە ڕەشەکە بەکاربێنە دەستت خۆش بێت خاتوو دێکان هیوای سەرکەوتنتان بۆ خوازین نمونەتان زۆر بێ لەوەی کێوە خوێندنتان تەواو کردووە هەوڵتان ناوە کارێکی خۆتان هەبێت دانەنیشتون لەوەی کە چاوەڕێ بکەن چاوەڕێ دەستێکی دیکە بکەن لەوەی کە داتان بمەزرێنێت هیوای سەرکەوتنتان بۆ خوازین شانازیتان پێوەکەین. زۆر سپاس بۆ ئێوە بۆ میوانداریەکەشتان. دەستان خۆش بێ و نمونەتان زۆر بێت هەم تابلۆکان هەم ئەم کارە دەستڕەنگینیە جوانانە هەم نەخشاندنی بەردەکان ئەم گوڵە ئێخەیە دەستان خۆش بێت بەڕاستی کارەکانتان یەک لە یەک جوانتر و ناوازەترە سەرکەوتوو بن.